بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت ڕۆژێکی نوێ لە بەرنامەی یۆرۆ ئەمریکا لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەمەوە باسکردن لە کۆتایەتنی ئەنجامەکانی کۆمەڵی یەکەم و هەروەها دەرەنجامەکانی ئەمڕۆ سەبارەت بە کۆمەڵی دووەم لە یۆرۆ و کۆمەڵی چوارەمیش لە کۆپا ئەمریکا کە ئەمشەو هەڵبژاردەی بەڕازیلی یەکێک لە پاڵێوراوانی کۆپا ئەمریکا یەکەم تاقیکردنەوەی خۆی لە پاڵاونتی کۆپا ئەمریکا ئەنجام دەدات. بە خۆشحاڵیشەوە لە بەرنامەی ئەمڕۆ جارێکی دیکە یادگار محەممەد ڕۆژنامەنووسی وەرزشی لەگەڵمان میوانە. کاک یادگار جارێکی تر سوپاس بۆ ئامادەبوونی جەنابت. زۆر سوپاس کاک محمود سوپاس بۆ ئێوە. ڕاستەوخۆ دەچمە سەر باسەکە و بەوە دەست پێ دەکەم. ئەڵمانیا لە یەکەم تاقیکردنەوەی مامناوەندە. level ی دوو لەسەر ئاستی ئەوروپا، ئەمە تێبینی خۆمە تۆش ئازادی لەوەی چۆن وەڵام مەیتەوە، بە ئاست و بە ئەنجام یانی ئەو ئەڵمانیایە نەبوو کە دوو یاری سەرەتای بردێتەوە، ئەڵمانیایی کە گەلی ئەڵمانیا گەشبینە پێی یۆرۆ بەرێتەوە، من باسی ئەم یارییەکەم بەرامبەر سویسرا. بەناوی خوای گەورە سوپاس بۆ جەنابتان من پێم وایە دوو یاریەکەی پێشووش من تێبینیم لەسەر هەڵبژاردەی ئەڵمانیا هەبوو وەکو شێوازی یاریکردن وەکو پلانی یاریکردن لەبەرەوەی لە کاتێکا تۆ هەڵبژاردەیەکت پێ کۆمەڵە یاریزانی جۆراوجۆر لە پێکاتەکەتا هەیە و یاریزانی وات پێیە کە تۆ بتوانی بە ئەریحی یا بە ئیسراحەت یا بە بەوەی کە تۆ دڵ ئارام بی لە ئەنجامەکە دڵنیابی لە ئەنجامەکە بتانی یاریان پێ بکەی. بەڵام ئەوەی بەلای منەوە سەیرە ڕاهێنەری هەڵبژاردەی ئەڵمانیا ئەم پێکهاتە بەهێزەیە ئیستغلالی باشی ئەم یاریزانانە ناکا لە مەرکەزی خۆیانە، یعنی یەک لە هەڵەکانی ناگلیزمان تەوزیف نەکردنی یاریزانە باشەکانە لە شوێنی خۆیان. یاری یەکەم و یاری دووەمیش من ئەڵێم یاری یەکەم هەڵبژاردەی سکۆتلەندا لە ئاستی پێویستا نەبوو تو یانی بەڵێ لە 10 خولەکی کۆتایی یا لە بازێ لە یاریەکەیا ئاستی باشی پێشکەش ئەکرد بەڵام ئەم گۆڵانەی کە ئەڵمانیا گۆڵی تۆمارە کرد ئەمە سەری لە سکۆتلەندا تێکا جینا سەیری یاریەکەی دووەمی و سەیری یاریەکەی سێیەمی کە هەرچەنە یاری سێیەمیش دۆڕا بەڵام یاریی ئاست بەرزی لەگەڵ مەجەرا کرد لەگەڵ هەنگاریا. سەبارەت بە هەنگاریاش من پێم وایە هەنگاریا یاریەکی زۆر باشی لەگەڵ ئەڵمانیا کرد بەڵام ئەڵمانیا ئیستغلالی دوو فرسەی کرد بەوە بردیەوە ژینا وەکو شێوازی یاریکردن وەکو تەکتیک بەڵێ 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 لە یاریەکەی سکۆتلەنداشا بە هەمان شێوە لە یاریەکەی شەوی ڕابردووشان پێم وایە یاری سویسرا هەر ئیختیباری حەقیقی نییە بۆ هەڵبژاردەی ئەڵمانیا چونکە من لەگەڵ ڕێزما سویسرا قەت بە ئاستی ئەڵمانیا نابینم چونکە سویسرا دایمەن لە ئاستی مامناوەند ئەیبینم ئەمە یارییەک بوو بڵێین بۆ نموونە سویسرای ویست لە ناو ئەڵمانیا چونکە بە حوکمی ئەو مێژووە دوور و درێژەی لەگەڵ ئەڵمانیا هەیەتی لە ڕووبەڕووبوونەوەکانە ئەڵمانیا لە مێژووە بۆ زانیاریتان زۆرترین یاری لەگەڵ سویسرا یاری کردووە لەبەرئەوەی لە هەموو بۆنەکانا لە هەموو سەردەمەکانا و لە پێش جەنگی جیهانی یەکەم لە دوای جەنگی جیهانی یەکەم لە پێش جەنگی جیهانی دووەم لە دوای جەنگی جیهانی دووەم سویسرا یەکەم یاری و ئاخر یاری لەگەڵ ئەڵمانیا کردووە. بۆیە من پێم وایە مێژوویەکی دوور و درێژ وای کرد کە ئەمە بسەلمێنێ لە ناو ئەڵمانیا بەم کۆمەڵە یاریزانە باشەی کە ئێستا ئەم ڕاهێنەرە لەبەر دەستیایەتی و من پێم وایە یاریەکی باشیان کرد بەڵام ئێستاش ئەوە ئەڵێم خەلەلی ناگلیزمانە کە لەم یاریانە کەوێتە مەعمەعەوە ئەکەوێتە قورسایی یاریەکە لە خۆی قورس ئەکات چونکە تۆ دوو یاری پێشووت هەلت داوە بە هارڤێرز بە نموونە لە هێڵی پێشەوە یاریەکە کە ئەم یاریزانە ئەسڵەن ئەوە مەرکەزی ئەو شوێنە و یاریزانە نیە لە پشت هێرشبەرەوە یاریەکە ئەو تۆ خستوتەتە ئەو مەرکەزەوە لە کاتێکا تۆ دوو هێرشبەری سەرەڕمت پێیە کە فۆلکرۆگ و ماکسیمیلان بایرن هەردووکیان یاریزانی باشن یاریزانی ئەوەن یاریت بۆ یەکلاییەکەنەوە و باشترین بەڵگەش بۆ قسەکانمان فۆلکرۆگ توانیوێتی لە دوا ساتەکانا تۆ ڕزگار کا لە شکستێکی حەتمی کە ڕووبەڕووی هەڵبژاردەی ئیتالیا دەکاتەوە لە قۆناغی داهاتووە. بۆیە من پێم وایە خراپی دانانی پێکهاتەکەی ناگلیزمان، شێوازی تەتبیق کردنی پلانی یاریەکە و تەوزیف نەکردنی یاریزانی باش لە شوێنی خۆیا، بووە هۆکاری ئەوەی کە ئەڵمانیا لەم یارییە بە ڕاستی یاری سویسرا پێوەی دیار بێ، هەرچەند پێم وایە لە ڕووی یاریکردنەوە ئەڵمانیا مسەیتەرە، بەڵام من دایمەن وتوومە تیکی تاکام ناوێ کە تۆ ئەنجامەکەت خراپ بوو، تۆ بۆچی دواجار یارییەکەی بۆی ئەنجامەکەت باش بێ، بەڵام لە کاتێکا تۆ ڕووبەڕووی ئەستەنگییەک ئەبیتەوە بە بەردەوامی 70% یا 75 کۆنتڕۆڵی تۆپ و یاریگات پێیە بەڵام هیچت پێ ناکرێ و لە بەرامبەرا تیپی بەرامبەر گۆڵت لەسەر تۆمارەکا من پێم وایە ئەم یاریە هیچ سوودێکی نییە ئەگەر تۆ نەتوانی بەو شێوازە پلانەی کە تۆ پەیڕەویەکەی بتوانی ئەنجامێک بەدەستەوە بەی. زۆر باش باسی گۆڵەکەی فۆلکۆرگی کرد. تەبان ئەم گۆڵە دوو لێکدانەوە یانی دوو شیکاریە ڵێکرێن من حەزەکەم هەم وەکو وەی کە متابع و هاندەری ئەڵمانیای هەم وەکو شیکەرەوەی کە قسە لەسەر ئەڵمانیاکەی ئەڵمانیا خۆی ڕێگەکەی خۆی دیاری کرد ڕێگەیەکت هەبوو کە ئەگەری ئیتالیا ئینگلتەرا دێ ئەگەری فەڕەنسا وەڵندایەکیشیان ڕێگەیەکی دیکەت هەیە ئەگەری ئینگڵتەرات هەیە کە دووەمی گروپەکە بێ بێتە ڕووبەڕووت، ئەگەری ڕووبەڕووبوونەوەی ئیسپانیا حەتمییە لە چارەکی کۆتایی و چوارگۆشەی زێڕینیش پرتوگال، فەڕەنسا و هۆڵندا یەکێکیان کە یێتە ئەم قۆناغە. بەڵام ئەڵمانیا چووە ڕێگەکەی سەرەوە تاوەکو ڕێگەکەی خوارەوە لە کاتێکا بەرچاوڕوونیش نییە لە ڕێگەی خوارەوە کامیانی تێت، فەڕەنسای تێت یاخود هۆڵندای تێت. پێتوایە ئەڵمانیا بڕیارە دروستەکەی دا یاخود خۆی ناگلیسمان حساباتیان بۆ نەکرد کە هەوڵیان نا بۆ گۆڵی یەکسان بوون. کاک محمد تۆ لە کاتێکا تیپێک ئەچێتە پاڵەوانتیەکەوە کام تیپەش ئەو تیپەی کە بە بەردەوامی یەکێکە لە تیپە پاڵێوراوەکان و مێژوویەکی پرشنگداری لە بواری تۆپی پێ هەیە تۆ نابێ ئەو حساباتانە بکەی بڵێ من ئەگەر لەم ڕێیەوە بڕۆم وایە و لەو ڕێیەوە بڕۆم وایە دواجار تۆ لە پاڵەوانتیەکە یاریەکەی ئەگەر ڕووبەڕووی هەموو هەڵبژاردە بەهێزەکان نەبیتەوە ڕووبەڕووی بەشێکیان هەر ئەبیتەوە یانی ئەمە حەتمیە ئەم شتە بۆ ڕاهێنەری ئیتالیا ئەمە ڕوونە بۆ ڕاهێنەری ئیسپانیا ئەمە ڕوونە بۆ فەڕەنسا بۆ هۆڵندا بۆ هەمووی تۆ دواجار ئەم جامە من لە سەیا 85 بۆ نەوەی لەم چوار پێنج هەڵبژاردەیە دەرناچێ یانی هەر ئەمەیە تۆ ئەگەر لەم قۆناغەش خۆ لای لە یەکێکیان لە 80 ڕووبەڕوویەکیانە بیتەوە لاش لای لە پێش کۆتاییە نەبێتەوە. ڕێگە گرنگ نییە یادە گیانە سێ ئەها ئەتلەتیکۆ کاک محەمەد ئەزانی چی یانە زۆر جیاوازترە لەگەڵ هەڵبژاردە یانی لەگەڵ ڕێزما بۆ قسەکەی جەنابت من پێم وایە ئەڵمانیا ئەگەر سەرکەوێ لە قۆناغی شانزەیا بە دووەمی سەرکەوێ بەرامبەر ئیتالیا بێتەوە لەوێ بکرێتە دەرەوە باشترە یا ئێستا بلیتێکی حەتمی یا تا ڕادەیەکی زۆر دانیمارکە ئەجا بە دوای ئینگلتەرا هەردوو بلیتەکە لە ئیتالیا ئاسانترە. بۆ ئەڵمانیا یانی تۆ هیچ نەبێ قۆناغێکی شانزە تێ ئەپەڕێنی قۆناغێکی شانزە تێ پەڕێنی چە هەشتەوە ئەجا یەک شتیش بە برای خۆم بڵێم یانی تۆ کاتێکە ئەم ڕاهێنەرانە حساباتی ئەوە ئەکەن تۆ قۆناغێک تێپەڕێنە قۆناغی دواتر پلان و شێوازی تاکتیکی خۆی هەیە کاکە حەمە ئەم ڕاهێنەرانە کە ڕاهێنەراتی هەڵبژاردێکی گەوراکەن ئەونەیان تیا مەوجودە ئەونە ئەزمونیان تیا مەوجودە تۆ ئەم یاریە تۆ تێپەڕێنە یاریەکەی تر 90 خولەکە شتێک هەرەکەی بە شتێک یانی کەواتە تۆ گەر حسابی ئەوە بکەی بڵێی وەڵای من ئەگەر لە قۆناغی 80 ڕووبەڕووی فەڕەنسا بمەوە لە پێش کۆتایی ڕووبەڕووی با نەڕۆم کەواتە خۆم بە دۆڕان بم ئەی کێ ناڵێ ئەم دووەمی ئەم کۆمەڵە وا لێکا لە قۆناغی 16 بە پاڵەوانێتەکە بەجێ نەیاڵی ئەو کاتە چییە بێ یانی پێم وایە ئەم هەڵبژاردە گەورانە کاسنەو پاڵەوانێتیەکی گەورەو بێ حساباتی ئەوە بکەن یاری یەکەمیان تا یاری کۆتاییان هەمووی ئەگەر حساباتیشی کردبێ پێت وایە بڕیارە دروستەکەی یاوە؟ بەڵێ. ئەگەر حساباتیشی بۆ ئەڵمانیا وەکو ئەزموون وەکو ناوی گەورە وەکو ئەو ئەستێرانەی پێیەتی وەکو ئەو ڕاهێنەری سەرپەرشتیەکە ئەبێ لەم کۆمەڵەیا بە یەکەمی بڕوا عەیبەیە بە دووەمی بڕوا. ئا ئەمە ئەمە خاڵی یەکەم خاڵی دووەمیش بۆ ڕێگەکە بەڵێ. یاریکردنی ئیسپانیا بەرامبەر بۆ ئەڵمانیا ڕەنگە خۆشتر بێ. و یاریکردنی تا ئیتالیا. پرتوگالیش هەر خۆشتر بێ بۆ تا ئیتالیا. فەڕەنساش خۆشترە بۆ ئیتالیا. من بڕوام وایە یانی ئەڵمانیا ئینگلتەرا و ئیتالیاشی مەقبول نییە لەوەی کە ڕووبەڕوویان بێتەوە لە تایبەتی ئەگەر لە منە پرسی تایبەتی عقدەی عقدەی ئەڵمانیا لە منە پرسی من ئینگلتەرام زۆر پێ ئاسانە لە پرتوگالم پێ ئاسانترە بۆ ئەڵمانیا. زۆر باشە قسەیەکت ماوە لەسەر ئەڵمانیا یاخود چاوتان جارێ لە شانزین بەبزانین چێ بێ دواوە زۆر باشە یاریگە باش دەچمە سەر کۆمەڵەی مەرگ ئەمڕۆ ئیتالیا ڕوبەڕووی کرواتیا دەبێتەوە و ئیسپانیا ڕوبەڕووی بەڵام بێ من حەزم کرد لەسەرەوەش باسکەین ئێستا مەجموعەی یەکەم چۆن و چۆن نیە چونکە تا ڕادەیەکی زۆر مەجەریش خۆ تا ئێستا دەرنەکراوە. تا دەرنەکراوە سکۆتلەندا تاک هەڵبژاردەی بێ کە بەجێ هێشتووە بەڵێ ئاخر سەیری کە بۆی هەر بینەرانی خۆشەویستیش شەوێ هەر لەم بەرنامەیە ڕوونکردنەوەم لەسەرا بەس ئەمجاران با لە دەمی تۆ. من پێم وایە ناحەقیە ئەگەر یاریەکەی هەنگاریا و سکۆتلەندا تێپەڕێنین بە خولەکێکیش بێ باسی لەسەر نەکەین لەبەرەوەی ئەگەر حەتمیە لەوە چێ زۆری زۆری یاریەکەی ئەڵمانیای بینی بێ وازی لە سکۆتلەندا هێنا بێ بەڵام من دوایی بە دووبارە سەیری یاریەکەی سکۆتلەندا و هەنگاریام کرد یاریەکی زۆر بەهێز سکۆتلەندا ئاستێکی زۆر زۆر بە باشی پێشکەش کرد ئەو ئەو سکۆتلەندایانە کە لەگەڵ ئەڵمانیا پێنج گۆڵی لێکراوە بەڕاستی و تا دوا ساتەکانی یاریەکە ڕۆحیەتی بردنەوە لەلایەن تیپا بوو کەچی بە هێرشێکی هەڵگەڕاوەوان گۆڵەکەیان کرد و بردیانەوە بەڵام من ئەمەوێ بڵێم تا ئێستا هەنگاریا. حزوزی ئەوەی هەیە سەرکەوێ بۆ قۆناغی داهاتوو. چانسێکی زۆر باشی هەیە بە حوکمی سێ خاڵ. بەڵێ. ئەوانی تر لەوە چێ دوو خاڵ و شت ڕووبدات. دەچمە سەر کۆمەڵەی دووەم، ئیتالیا، ئیسپانیا، کرواتیا و ئەلبانیا ڕکابەری دەکەن لەم قۆناغە. سەرەتا دەمەوێت لە ئیتالیاوە دەست پێ بکەم. لە دیوی لە دیوەکان باسمان کردو باسمان لە ئیتالیا کردو باسمان لە تۆپی ئیتالیا کردو باسمان لایەنەکان کردو بەڵام بەدەر لە گێمی یەکەمی یارەکەی ئەلبانیا یانی بۆ نمونە من دوو 90 خولەکی بۆ تۆ 180 خولەک باسەکەم لەم 180 خولەکە 45 خولەک ئیتالیایەکی جیاوازمان هەیە با باقی خولەکەکانی تر سەرەڕای ئەوەی کە ڕاهێنەرێکی هێناوە کە لە ناپۆلیا جێدەستی دیار بوو و تیپەکەی کردوتە پاڵان ئایا ئەو تێبینی کە پێش بەرنامەکە لەسەر کەرەستەکانی ئەڵمانیا هەبوو، ئیتالیاش نەبوونی کەرەستەیە یاخود واقعیەتی ئیتالیا بەم جۆرەیە؟ من پێم وایە ئیتالیا ساڵانێکە لە قەیرانە کاک محەممەد لە دوای یۆرۆی بە تایبەتی لە دوای یۆرۆی 2020ەوە من پێم وابێ لەو پاڵاوانتیەشا ئەگەر جەنابت و هەم خۆشەویستانی ئیتالیا لێم عاجز نەبن شتێک بڵێم یۆرۆی 2020 یش ئینگلتەرایە بە ئیتالیا بەڕاستی. هەر کۆرۆناش یایە. چکان پێم وایە ئەگەر کاک محەممەد بگەڕێنەوە بۆ من لەسەر چی لەسەر چ ئەساسێکم قسەیەکەم لەسەر ئەساسەوەی کە من خۆت چاگەزانی دایمە نوتومە سێ هەڵبژاردە لە جیهانە هی پاڵەوانێتین حسابیان بۆ کرێ ئیتالیا و ئەڵمانیا و بەڕازیل لەم سیانە دەرچێ ئەوانەی تر هەمووی میوانن ئیتالیا ئەو یاری لەگەڵ ئەرجەنتین کردی لە ڤینالیزمایە چیە ئەم یاریە هەر ئەوت تیپێکن تازە تۆپت داونەتە یاری بکەن بالفعل هەرچەند یاریەکە لە ئەوروپاش بوو یعنی من وام دانابوتم ئیتالیا زۆر بە ئاسانی ئەرجەنتین تێپەڕێنێ و یەکەمە بێ و ئەوەکە بەڵام کاتێک ئەو یاریەم بینی بەخۆما چوومەوەتم ئەگەر بگەڕێمەوە بۆ یاریەکانی یۆرۆی 2020 ئینگلتەرا کاسەکەی یا بە ئیتالیا و لەو کاتەوە تۆپی پێی هەڵبژاردەی ئیتالیا عەرەب یانەکان واز لێ بێنە هەڵبژاردەی ئیتالیا لە قەیرانە هەتا ئەم پاڵەوانتیە کەسێک نەبووە لە فیدراسیۆنی تۆپی پێی ئیتالیا یا لە ڕاهێنەرەکان کە بتوانێ ببێتە فریادڕەس یا شتێکم پێ بڵێ من بڵێم هەڵبژاردەی ئیتالیا وردە وردە یەتەوە سەر ڕێگە ڕاستە. کاتێک هەوڵیش داوە یادگار و تا بوفۆن لەگەڵ تیپەکەیە و یاریزانە ناودارەکان جا من ویستم تەکمیلەی ئەوە کەم من ویستم تەکمیلەی ئەوە کەم. لە ماوەیەک لە ماوەکانە کاتێک کە سپالێتی یە دەبێ بە ڕاهێنەری هەڵبژاردەی ئیتالیا ئەو ئەو هیوایە لای من دروست دەکاتەوە کە ئەڵێم ئەم کابرایە بە حوکمی ئەو ئەزموونە ڕاهێنەرایەتی کە هەیەتی و ئەوەی ناپۆلی بینەمان کە جەنابت فەرمووت ناپۆلیەکی زۆر باش ئاستێکی زۆر بەرز لە ماوەیەکا وەکو بۆمبێک لە ئەوروپایە تەقیەوە لە خولی یانە پاڵەوانەکان لە خولی ئیتالیاوەمانە وتم تەواو ئیتالیا چۆتە دەستێکی مین بەڵام ئەم دوو یاریە با بێمە سەر باسکردنی ئەم دوو یاری یۆرۆی جەنابت فەرمووت 45 دەقە من ئەڵێم نەخێر هەردوو یاریەکە من ئاستی ئیتالیام بەدڵ نەبوو وەکو چی؟ وەکو ناوی ئیتالیا، وەکو مێژووی ئیتالیا، وەکو ئەو یاریزانانەشی کە لە پێکهاتەی ئیتالیان چونکە ئەمەی ئێستا کە هەیە بەڵێ بەشێکیان یاریزانی گەنج و لاون چاوەڕێیان ئەکرێت لە داهاتووا بنە ئەستێرەی گەورە و ئەمانە بەڵام هەر یاریزانی باشن بۆ هەڵبژاردەکە هەر کەرەسەی باشن من ئەڵێم ئیتالیا لە وەڵامی قسەکەی تۆیا کەرەسەی باشی پێیە ئەمە سپالێتیە کە نەیتوانیوە تەوزیفی باشی پێکهاتەکە بکا و پلانێک دابنێ من پێم وایە سپالێتی وا بیرەکاتەوە وەکو ناپۆلی لێ بیرەکاتەوە لە ئیتالیا ئەمە هەڵەیە تۆ کاتێک یانەیەک بشوبهێنی بە شێوازی بتەوێ ئیدارەدانی هەڵبژاردەیەک بە شێوازی یانە بکەی کاک محەمەوە کەویتە هەڵەوە ئێستا سپالێتی لەم هەڵەیایە ئیدارەدانی ئیتالیا بە شێوەی ناپۆلیەکان نەخێر نابێ ئیتالیا ناوێکە مێژوویەکە تۆ ئەرکێکی قورسە هەر ڕاهێنەرێک بێت شان باتە بەر قورسی هەڵبژاردەکە بەڵام تۆ نابێ حساب سسەیری ناگلیزمان کە ناگلیزمان حسابی بایرن بۆ ئەڵمانیا ناکا زۆر شێوازی یاریکردن و بیرکردنەوەی لەگەڵ ئەڵمانیا زۆر جیاوازە لەگەڵ ئەوی کە لەگەڵ بایرن پەیڕەوێکە چونکە ئەمە بیرکردنەوەیەکی سەلیمە تۆ بێی بتەوێ ئیدارەی ئیتالیا بە یانەی ناپۆلی بێی هەڵەیە من پێم وایە ئیتالیا باشتری پێیە پێشکەشم کا. باشتری پێیە لەم ئەنجامەی کە بەدەستی هێناوە هەرچەنە من. یاری یەکەم لەگەڵ ئەلبانیا هەر قسەم لەسەری هەیە کە ئەبوو زۆر بە ئاسانی ئەلبانیا تێپەڕێنێ و خۆی نەخاتە گێژاوێکەوە یاریزانەکان هیلاک بن و بیانەوێ بە پەلەپەل خێرا سێ خاڵەکە بەدەست بێنن و لە یاری ئیسپانیاشا ئیتالیای توانی باشتر پێشکەش کا لەوەی کە پێشکەشی کرد هەرچەنە بە یەک و هیچ هاتە دەرەوە ئیتالیا عەلەلەقەلی توانی بە یەکسان بوون بێتە دەرەوە بەڵام تا ئێستا بۆ یاری ئەمشەو کە یاریەکی زۆر زۆر گرنگە بۆ هەڵبژاردەی ئیتالیا چونکە کرواتیات لە بەرامبەرایە تەنان سپالێتیش لە کۆنگرە ڕۆژنامەنووسەکەی ئەڵێ کرواتیا تیپێکی بە ئەزموونن و ئەبێ ئێمە بزانین لە چ کاتێکا یاری خێراکەین و لە چ کاتێکا تۆپ ئیستیحوازی تۆپەکەین چونکە ئەگەر ئەم ڕاهێنەرە ئەزموونێکی لە بەرامبەر کرواتیا نەبێ و یا کرواتیا بە تیپێکی باش هەڵنەسەنگێنێ ئەم قسانە ناکا بۆیە من پێم وایە یاری ئەمشەو بە ڕادەیەکی زۆر یەکلاییکەرەوەیە لای من کە سپالێتی بۆم بسەلمێنێ ئەمەی کە تا ئێستا هەبووە هەفوەیەک بووە و لەم یاریەی ئەمشەوە چارەسەری ئەکا. زۆر باش. وا ئەشتوانێ چارەسەری کا. کەواتە کەواتە یادگار گیان پێی وایە پێکهاتەی ئیتاڵیا پێکهاتەیەکی باشە، بەڵێ. هێشتا پێکهاتەیەکی خراپ نییە کە تۆ بڵێی من ناتوانم یانی ئێستا سپالێتی دوای یاریەکەی ئیسپانیا وتی من ناتوانین وەکو یاریزانەکانی ئیسپانیا یاری کەین. داخە هەڵەی ڕاهێنەر لەمەیایە چکا تۆ ئەو یامال و نازانم کێ و کێی پێ تۆش پێتە کۆمەڵێ گەنجی باش و خوێنگەرم و یاریزانی بە تەکتیک تەکنیک یاری یاریزانی فەردی یاریزانی جەماعیت پێ یعنی چ پێویستەکە تۆ بڵێ تیپەکانیان نام یاریزانان ئێمە خۆ جامێ باسەکە بۆ تاوکەم بۆ یاری ئیسپانیا ئەم گلەییە بوو تا حەدێکیش با بڵێین بەجێ بوو یاری بەڵێ ئیسپانیا تیپێکی مڕەشەحە بەڵێ تۆ یەک و هیچ هاتوویەتە دەرەوانی ئەنجامێکی باش ئەگەر ئیتالیا ئەمشەو بەرامبەر بە کرواتیا بدۆڕێ ینی خۆ ڕاست هەر چانسی سەرکەوتنی ئەگەر بشدۆڕێ وەکو یەکێ لە باشترین سیێمەکان بەس ینی ئیتر پێت وا نییە ئیتالیا لە دەوری ئەو ناوهێنانانەی تۆ کە باس تێکرێ کە من ئێستا من خۆم کە ئەو قسەیەکەم لەوچێ قرچە بە دڵم گا لەوەی کە وەکو هاندەرێکی ئیتالیا قسەیەکەم بەڵام ئیتالیا دوو مۆندیال لەسەر یەک بەشداری نەکەیت و یۆرۆ قۆناغی کۆمەڵەکان ماڵاوایی کەیت و ئیتر تاو ئەم تیپە داڕما کۆتاییات. ئەم قسەکەو زۆر تەواوە من پێم وایە ئەم هەڵبژاردە گەورانە یەعنی قەیناکە ئەکەون یەعنی ماوەیە خراپ ئەبن بەڵام نەک بەو شێوازەی تۆ ئێستە کەرەسەکەت باشە یاریزانی وەکو وتم باشت پێیە بەڵام تۆ نەتوانی باش تەوزیفیان کەی نەتوانی پلانێ دانێ ئەم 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 یاریزانانە یا ئەم تیپە یاریەکی باشتر بکا من ئەگەر سپالێتی نەبوایە یانی بە داوای لێبوردنەوە کە جارێ تر وا ئەڵێم سپالێتی ڕاهێنەرێکی گەورەیە ڕاهێنەرێکی بە ئەزموونە بەڵام ئەگەر سپالێتی نەبوایە من پێم وایە ڕاهێنەرێکی تر لە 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 شێوازی کۆنتی لە شێوازی ئەوەی ئەمشەو لە یاریەکەی ئەڵما کاپیلۆ لە شێوازی ئەنشیلۆتی ئەمانە قیادەی هەڵبژاردەی ئیتالیان کرد ئێستا شەش خاڵیە بوو لەم کۆمەڵەیە. نەک تەنها تۆ چاوەڕێ بکەی لە بەرامبەر کرواتیا یاری مان و نەمان کەی بۆ سەرکەوتن من پێم وایە گەر ئەمشەو ئیتالیا شکست بێنێ یا یەکسان بێنێ یەکسەر بە بێ هیچ شتێک ئەبێ سپالێتی دوور کەوێتەوە چونکە ئەمە لە شتی فرسەیا نەماوە کاک محەمەد خۆت وتت هەڵبژاردەی ئیتالیا دوو مۆندیالە سەر نەکەوتووە هاتووە لە دوای یۆرۆوە یاریەکی کۆتایی دەش مەجموعات دەرکراوی بەڵێ لە یاریەکە لەگەڵ ئەرجەنتین کردووە بە ئەنجامێکی خراپ شکستت دێناوە هاتویتەتە پاڵاوتنەوە وەڵایی ئاستی وەکو پێویست نەبوو من لە پاڵاتنا قەت ئیتالیام بەدڵ نەبووە بەو شێوازە دیار بوو دووەم هات و دوایەوە ئەنجا دەرفەتی تۆ گەشتن بە مۆندیالی تۆ هاتویتەتە یۆرۆ لە یۆرۆشا قۆناغی یەکەم نەبڕی کەواتە ئیتر یعنی تۆ چاوەڕێی چی ئەکەی کەواتێ تۆپی پێی ئیتالیا چەند ساڵێکی تر ئەچێتەوە دواوە دیسانەوە بێ داینیتەوە بناغە بەڵام من یەک شتم زۆر بەلاوە سەیرە یعنی هەڵبژاردەی وڵاتی ئیتالیا یەکێتی تۆپی پێی ئیتالیا خیاری زۆر بە دەستەوەیە کە بتوانن کەسێک بتوانێ شان باتە بەر ئەوەی کە هەڵبژاردەی ئیتالیا سێندەوە من پێم وایە بەم دوو یاری کە من لە ئیتالیا بینیومە بەم دوو یاری کە بینیومە جارێ تر داوای لە لێبوردن لە خۆشەویستانی هاندەرانی ئیتالیاکەمەوە سپالێتی لە ئاستی هەڵبژاردەی ئیتالیا نیە بەم دوو یاریە نازانم بۆ ئەمشەو باش چونکە هیچی پێشکەش نەکردوم بۆی کە من بڵێم جێگە دەستی سپالێتی بە پێکهاتەی ئیتالیاوە دیارە، تا ئێستا من هیچم نەبینیوە. هەموو ئەم تێبینیانە هەیە، هەموو ئەم واقعیەتەش هەیە لەسەر ئیتالیا، بەڵام لە بەرامبەریشدا دیوێکی دیکەی ڕاستیش هەیە، گەر ئیتالیا ئەمشەو لە کرواتیا بەرێتەوانێ ئەو شتە گەورە دێوەزمەیە نییە، چونکە کرواتیای دالیچیش لەم پاڵەوانێتیە پێمان دەڵێ ئەم تیپەش تاو بێ هیوا بوون، ئەم جیلە بێ هیوا بوو لە کرواتیا. کاک محەمەد ئەزانی هەر هەڵبژاردەیەک کە هاتە پاڵەوانتیەکەوە ئامانجی لە قۆناغی کۆمەڵەکانە سەرکەوتنە بۆ قۆناغی داهاتوو. ڕاست. ئیتالیا ئەمشەو یاریەکە بەرێتەوە سەرەکەوێ بۆ قۆناغی شانزە و من پێم وایە نازانم ئەگەر بە دووەمی سەرکەوێ بەر کێ ئەکەوێ. بەر دووەمی A واتە بەر سویسرا و ئیتالیا. بەر سویسرا ئەکەوێ. من پێم وایە لێش ئەرکی یارسانە. هەڵبژاردەی ئیتالیا بەر سویسرا کەوێ یەکسەر لە قۆناغی هێشتایە چونکە من پێم وایە ئیتالیا قوتی ئەوەی هەیە سویسرا تێپەڕێنێ. سویسرا ئەو تێپە گەورە ڕێکخراوە هینە نییە کە. هەر ئیتالیا لە پاڵەوانتیە فەرمیەکان بەرامبەر سویسرا باشە بەس لە پاڵاوتنا لەگەڵیا خراپە. من پێم وایە ئیتالیا دەرفەتی گەیشتن بە قۆناغی هەشتی هەیە، بەس گرنگ یاری ئەمشەوە، من پێم وایە یاری ئەمشەو ئاسانە بۆ ئیتالیا و ئەتوانێ تەحەکوم بە یاریەکەوە بکا و ئەتوانێ ئەنجامەکە بۆ خۆی یەکلایی کاتەوە بە شەرتێک ئەگەر سپالێتی تۆزێک بە پلانەکانا بچێتەوە، تۆزێ بە تەوزیفکردنی یاریزانەکانا بچێتەوە، چونکە من پێم وایە یاریزان هەیە حەقی خۆی نایە بە یاریەکە لەبەرئەوەی نمونە هارڤێتسم بۆ هێنایتەوە وتم ئەو کوڕە یەکێکە لە یاریزانە هەرە باشەکان بەڵام ناگلیزمان لە شوێنێک یاری پێکا کوشتوێتی هیچی بۆ ناکرێ بەڵام تۆش ئەگەر یاریزانێک هی ئیتالیا هەیە لە مەرکەزەکەی خۆیان زۆر باشە من نازانم ئەم فەلسەفەیەم ڕاهێنەرانە چییە تۆ لە کاتێکا یاریزانەکە لە شوێنی خۆی باش بێ بیگوازیتەوە بتەوێ لە شوێنێکی ترا شتت بۆ بکا یانی من ئەمە فراتێزی و چێزاش لە یەک هێڵا یاریەکەن هەردووکیان هێڵی ڕاست نگا دەگات چێزا خۆی لە لە چەپ یعنی من ئەمە ئەمەم زۆر بەلا ئەم بەس بزانم ئەم فەلسەفەیە چ شتێکە پێشوا وای چێزای زۆر ڕاستە یعنی تۆ سەیریکە تۆ ئەگەر لە کاتێکا نەدبێ بۆ نمونە من لەم مەرکەزەیا یاریزانە سەرەکیەکەم پێکانی هەیە ناتوانێ یاری بکا دوو ئینزارە ناتوانێ یاری بکا ئەی من مەجبورم بۆی پڕی کەمەوە وا بکەم بەڵام کە تۆ لە کاتێکا شوێنگرەوەت هەبێ یاریزانی شوێنی ئەو شوێنەت هەبێ کە لەو باشتر ئەدا ئەکا ئەکا وە ئەم یاریزانە لە شوێنی خۆی باشتر ئەدا ئەکا من تێناگەم فەلسەفەیە چیە تۆ ئیلان و بیلا بێ بیێنی لەم خەتە یاری بەم یاریزانەش کەی زیانت پێ ئەگەیەنێ وەک لەوەی کە سوود بە هەڵبژاردنەکەت بگەیەنێ بەڕاستی. باش کرواتیا چانسی ئەوەی ماوە کە ڕکابەری بکا یاخود ئەم تیپە هیوای ئەوەی تیا ماوە، باس لەوە ناکەم کە ڕووبەڕووی ئیتالیا دەبێتەوە بەس وەکو باس لەم جیلەی کرواتیا دەکەم لەم پاڵەوانێتیە. چانسی ئیتالیا یاریەکەی لەگەڵ ئەلبانیا ئەو یەکسان بوو، چونکە ئەگەر ئەو یاریەی ببردایەتەوە. کارەکە تۆزە زەحمەت دەبوو. زەحمەت دەبوو بۆ ئیتالیا ئەو کاتە بڵێین ئەویش بە سێ خاڵە هاتە بەرامبەر ئیتالیا بەڵام ئێستاش هەر خاڵێکی هەیە یانی تا ڕادەیەک بردنەوە لە ئیتالیا ئەیکاتە خاوەنی چوار خاڵ و تا ڕادەیەک بە سێیەمی ئەتوانێ بگاتە قۆناغی دووەم بۆیە تۆزێ ئەمە ئەم حساباتە یاریەکە لە ئیتالیا قورسەکە چونکە ڕاهێنەری کرواتیاش کاک محەمەد ئێمە بیرمان نەچێت کرواتیاش یاریزانی وای پێیە کە بتوانێت ئەنجامەکان یەکلایی بکاتەوە، یاریزانی پێیە کە بتوانێت سەرێشە بۆ هەڵبژاردە گەورەکان دروست بکات، چونکە کرواتیا تیپێکی باشن، بەڵێ ئەزمووندارن، یاریزانی بە ئەزموونی تیایە، لەوانە مۆدریچ بڵێین کە تەمەنی هەڵکشاوە و ئەمانە، بەڵام ئەتوانێت بە ئەزموونی خۆی ڕووبەڕووت بوەستێتەوە و ئەو یاریزانانەش ئیتالیا باش ئەناسن. ئیتالیا زۆر باش ئەناسن ئەزانن یاریزە بەڵێ لە خولی ئیتالی یاریەکەن بەشێکیان و لە شێواز و تەکتیکی هەڵبژاردەی ئیتالیا تێگەیشتون بۆیە من پێم وایە سیناریۆ ڕووبەڕووبوونەوەیان لەگەڵ ئیتالیاش هەیە. کاک محەمەد ئەمشەو سپالێتی ئەتوانێ یاریەکە قەرار بە ئایا ئیتالیا ئەگاتە قۆناغی داهاتوو یا ئیتالیا ناگاتە قۆناغی و هێزی ئیتالیاش بە هەمان شێوە نیشان بە. من پێت ئەڵێم ڕاهێنەری ئیتالیا ئەمە یەکلایی ئەکاتەوە. زۆر باشە باس لە ئیسپانیاش دەکەین و باس لە بەڕازیلیش دەکەین بەڵام دەچمە ناوبڕێک لە دوای ناوبڕەکە لەگەڵمان بەردەوام بن باسی ئیسپانیا و بەڕازیلە. جارێکی دیکە سڵاوتان لەبێت تەبان page ی پەیام سپۆرت ڕاپرسیی کردبوو بۆ دیاریکردنی براوەیەکی خەڵات و تێیدا ڕاپرسی بوو سەبارەت بە یاری نێوان ئیسپانیا ئیتالیا کە تێدا ئیسپانیا بە گۆڵێکی بێ وەڵام یارەکەی بردەوە. کاک ئەدگار ئەمە ناوەکانن بە ئەمانە تۆ منی گەێنمە دەستی تۆ تۆش تێگەڵدالێکی بۆ بکە و ناوێکمان بەرێ و یەک کەس دەرەچێ یەک کەس دەرەچێ. ماشەڵا ئەم هەموو ڕاستی کردبوو. ئەرە وەڵا ئەم هەموو نەنچی جێی خوی دوژمنتان زۆرە کەواتە ئیتالیا. دەست خۆش کاک یادگار ئەخوا ئەمە دوان بوو. دوان بوو؟ ئەو با بۆ بینەرانیش ئەوە هەر ناشی کەمەوە دوانە. با بێنێ بچێتەوە ناوی. با بچێتەوە ناوی. پێم وابێ ئەوە یەک دانەیە. ئەمە یەک دانەیە تاوە دەستت خۆش بێ. کاک هونەر سەباح. کە وتوێتی ئیسپانیای باتەوانێ وەک دەیبینن کاک هونەر سەباح براوەی خەڵاتەکەیە کاک هونەر سەباح کە دیاری کردووە لەوەی ئیسپانیا براوەی یارەکە بێ پیرۆزبایی لێکەین و داوا لە کاک هونەر دەکەین نامە بۆ page ی پەیام سپۆرتس بنێرێ و لەوێوە وەڵام دەدرێتەوە لە چۆنێتی وەرگرتنی خەڵاتەکەی. یادگار گیان دەستت خۆش بێ و. دەستی ئێوە خۆش بێ و شتێکی زۆر باشە ئەوەش بەڕاستی. سوپاست دەکەین. بچمە سەر ئیسپانیا، بچمە سەر دیلافیۆنتی. ئەتوانم بڵێم بەم یاری سێمەی کە ئەڵمانیا ئەنجامیدا تاوەکو ئێستا بە بڕوای من ئیسپانیا جوانترین تیپە لە یۆرۆی 2024 ی ئەڵمانیا. پێم وایە هەڵبژاردەی ئیسپانیاش هەر پێش ئەوی پێ دەبوو بتوڵەکەوە بۆ حوکمی ئەو کۆمەڵە یاریزانە گەنجە کە لە پێکهاتەکەیا هەیە. من بەداخەوە داوای لێبوردن ئەکەم ڕاهێنەرەکەیان زۆر باش ناناسم. دی لا فوێنتی. نازانم ڕاهێنەرەکە من نە مێژوویم زانیوە و نە یەکەم جاریش ئەیبینم کە بووە بە ڕاهێنەری هەڵبژاردەی ئیسپانیا. بەڵام ئەم دوو یاریەی کە کردی هەم بەرامبەر بە کرواتیا هەم بەرامبەر بە ئیتالیا ئەوەی پێیوتین ئەم ڕاهێنەرە جێدەستی بەم پێکهاتەیەوە دیارە. یەعنی تۆ تا nation league ی ڕابردووش nation league لای ڕەفز بوو کە ئیسپانیا پاڵەوان بوو. بەڵێ. دە باشە دەی. بۆیە. ئەو کاتە ئەم کابرا ڕاهێنەر بەڵێ بەڵێ دیلافێنتی لەگەڵ nation league ی پارکە بردیانەوانێ دیلافێنتی ڕاهێنەر بوو. پێم وایە جێگە دەستی زۆر باش بەم یاریزانانەوە دیارە. جا ئێستا لەوە چێ ڕەخنەیەکیشمان لێ بگرن بڵێ هەی لەم خۆش ڕۆژنامەنووسە نازانێ ئەوە کێیە. بەڕاستی من متابعی ئەم ڕاهێنەرە نەبووم و متابعی مۆندیالی ئیسپانیای لەگەڵ ئەم یۆرۆیە تاو کیفایەتی تر. لەبەرئەوە من پێم وایە ئەم ڕاهێنەرە لەم دوو یارییە کە ئیسپانیا یاری کرد زۆر زۆر باش جێگە دەستی ئەم ڕاهێنەرە بە پلانەکەوە دیار بوو، بە پێکهاتەکەوە دیار بوو، بە تەوزیفیکردنی یاریزانەکانەوە، بە ئەو یارییە خێرایی ئیسپانیا کە یارییەکی بەربڵاوی خێرا ئەکەن و کاتێکیش کە هێرشی هەڵگەڕاوە گەڕێتەوە سەریان بە پەلە کۆ ئەبنەوە و زوو تۆبە بچڕێنەوەی کەنەوە بە هێرش، ئەمە هەمووی ئەم ئەمە لە شەو و ڕۆژێکا نەهاتووە، ئەم ڕاهێنەرە ماوەیەکی زۆرە لەگەڵ ئەم هەڵبژاردەیە مادەم کە لە nation league ەوە لەگەڵیانایە و توانیویەتی ئەو نازناوە بەدەست بێنێ بۆ ئیسپانیا، بۆیە من پێم وایە ئەو ئەو نازناوە دافعێکی گەورەیە بۆ هەڵبژاردەی ئیسپانیا کە بتوانێ پارێزگاری لە ئاست و پێگەی خۆی بکات لە یۆرۆی 2024 ەوە، من پێم وایە کۆمەڵەکەشی کۆمەڵێکی بەهێز بوو و توانیوێتی دوو قورسترین یاری بە سەرکەوتن تێپەڕێنێ خاوەنی شەش خاڵ بێ و ئێستا یاری ئەمشەو لەگەڵ ئەلبانیا من پێم وابووە تا ڕادەیەکی زۆر بۆ ئیسپانیا یەکلایی بۆتەوە لەوە چێ هەوڵی بردنەوەش نەیە پێم وابێ بە یەکسانبوونیش هەر بە یەکەمی کۆمەڵەکە سەرەکەوێ ئیسپانیا فعلەن هەتا ئەم یاری ئەڵمانیاش ئێمە ماوە ئەڵمانیا و ئیسپانیا بەڵام مادەم ئەڵمانیا ڕووبەڕووی ئەستەنگ بۆ بەرامبەر بە سویسرا کەواتە ئیسپانیاش نازانین بۆ ئەم شەو چیە بێ چکا تۆپی پێ هەموو شتێکی تیا هەیە بۆیە پێم وایە ئیسپانیا بە مەرتەبەی یەکەم لەگەڵ فەرەنسا دانێم بۆی هەرچەنە فەرەنسا خراپیشە تا ئێستا مقنع نیم بەو ئاستەی فەرەنسا یاری نەکردووە چوار خاڵیە گۆڵی نەکردووە چوار خاڵیە. بەڵێ لەبەرئەوە من پێم وایە ئیسپانیا شایانی ئەوەیە کە ڕکابەری لەسەر نازناوەکە بکا. زۆر باشە تەبعەن ئەلبانیاش دوا چانسی خۆی ئەمڕۆ تاقی دەکاتەوە. دەچمە سەر باسکردن لە کۆپا ئەمریکا ڕاستەوخۆش کۆپا ئەمریکا گەر هاوڕێیانم هاوکاریم بکەن بە گرافیک لەگەڵ کاک یادگارا باسێک لە کۆپا ئەمریکا دەکەین و باس لە ڕوبەڕبوونەوەی ئەمشەوی بەرازیل دەکەین کە ئەمشەو بەرازیل یەکەم یاری خۆی لە پاڵاوانێتی کۆپا ئەمریکا ئەنجام دەدات. کاک یادگار هەر لە سەرەتاوە بەرازیل پاش ئەوەی کە کۆمەڵێک یانی ویستی گۆڕانکاری لە ڕاهێنەرا بکات و بە تایبەتی focus ێکی زۆر لەسەر ئەنشڵۆتی بوو لەوەی کە بیکەن بە ڕاهێنەر بەڵام دواتر باردۆخەکە لۆشایەوە بژاردەی دۆریڤاڵ جۆنیۆر کە هاونیشتیمانیەکی بەڕازیل جاری تر گەڕانەوە بۆ ڕەسەنایەتی خۆیان و ڕاهێنەرێکی خۆیانیان دیاری کردەوە. بەڕازیل لە قەیرانا بوو پێش دۆریڤاڵ و ئێستەش لە قەیرانی ڕاهێنەرە؟ بەڵێ. لەبەرئەوەی من پێم وایە ئەم ڕاهێنەرەش تا ئێستا نەیتوانیوە ئەنجامێکی موقنیع با بە هاندەرانی و بە خۆشەویستانی هەڵبژاردەی سامپا کە متمانەی ئەوەیان لا دروست بێ کە هەڵبژاردەی بەڕازیل لەژێر دەستی ئێمە هەرچەنە چەنەها ئەستێرە و یاریزانی باشی هەیە لەژێر دەستی ئێمە بتوانێ شتێ بکا. زۆر باش تەبعەن ئەمە هەر بۆ لەسەر قسەکەی کاک یادگاریش 2024 بۆ بە ڕاهێنەری بەڕازیل لە دەرەوەی بەڕازیل هیچ کاری نەکردووە بۆ یەکەم جارە لە ستافی بەڕازیلا بێ کەواتە ئەم پیاوە ئەزموونێکی گەورەی لە ڕاهێنانا نییە. سەر ڕاوی تەمەنی 62 ساڵە. بەڵام ڕاهێنەری ماشەڵا یانەی زۆر باشیش بووە. یانەکان فلۆمێنێنسی، پاڵمێراس، فلامینگۆ، سانتۆس، ساو پاولۆ. هەمووی یانەی گەورە گەورەشن لە بەڕازیل. بەڵێ کەواتە ئەکرێ بڵێین بەڕازیل ئەگەر ڕێگە چارەیەکی پێ نەبێ ئەم بژاردەی ناوخۆییە بۆ بەڕازیلیەکان مەزبووت بێ لەگەڵ دۆریڤاڵ جۆنیۆرا بە تایبەتی کە مانەوێ نەمانەوێ بەڕازیل کۆمەڵی ئەستێرەی پێیە و هێشتا هێشتا یاریزانێکی هەیە کە سەرکردایەتی دوو یاریزان هەیە سەرکردایەتی تیپێکیان کردووە بۆ بردنەوەی چامپیۆنز لیگ. ڕاستە. لە چوارگۆشەی زێڕین ڕۆدریگۆ بەرامبەر مانچستەر سیتی، لێرەش ڤینیسیۆس جۆنیۆر. من پێم وایە بەڕازیل کێشەی لە یاریزانا نییە، هەموو کات بەڕازیل یاریزانی باشی هەبووە، بەڵام ئەوەی کە کێشەی بۆ بەڕازیل دروست کردووە قەیرانی ڕاهێنەرە و من دائیمەن لەگەڵ ئەوەشام هەڵبژاردە گەورە بەناوبانگەکان لە نموونەی بەڕازیل، لە نموونەی ئەرجەنتین، لە نموونەی ئەوانەی ئەوروپاش ڕاهێنەری وڵاتەکەی خۆی بێ باشترە تاوەکو پشت بە ڕاهێنەرێکی دەرەوەی وڵاتەکە بەستێ. بە ڕەئی من، بە بۆچوونی من کە من لەگەڵ ڕێزما بۆ هەموو هاندەرانی سامپا، شوورەییە هەڵبژاردەی بەڕازیل ڕاهێنەرێک لە دەرەوە بێنێ بیکا بە ڕاهێنەری هەڵبژاردەکە. قسەی تۆ ئەستێرەکانی بەڕازیلیش دەیان کرد لەوانە ڕۆماریۆ و لەبەر ئەزانی ئەزانی چی کاک محەمەد لەبەرئەوەی من وەکو خۆم چاوم هەڵبژاردەی ئەڵمانیا نابینێ غەیرە ئەڵمانی ڕاهێنەری بێ. بەڕاستی ئەو ڕۆژەی کە ڕاهێنەرێکی غەیرە ئەڵمانی بوو بە ڕاهێنەری هەڵبژاردەی ئەڵمانیا ئەو ڕۆژە من ئیستیقالە لە تۆپی پێی ئەڵمانیا ئەکەم و جاری تر سەیر ناکەم بە هەمان شێوە بۆ بەڕازیل بە هەمان شێوە بۆ ئیتالیا بە هەمان شێوە هەرچەنە ئینگلتەرا ئەوەی تاقی کردەوە شکستیشی هێنا بەڵام عەیبەیەکە لەسەر شانی تۆپی پێی ئینگلیز لە مێژووا تۆماری کردووە من پێم وایە ڕاهێنەرێکی خراپی بەڕازیل لە باشەکەی دەرەوەی وڵاتەکەی خۆی باشترە من پێم وابێ دۆنیڤال جۆنیۆر هەرچەنە من ڕاهێنەرێکە زۆر شارەزای نیم ئەم چەند یاریەی کە لەگەڵ هەڵبژاردەی بەڕازیل کردوێتی بینیومە بەڵام تا ئێستا نەیتوانیوە قەناعەت بە ئێمە بێنێ کە ئەمە ڕاهێنەرێکە توانێت سەرکردەی هەڵبژاردەی بەڕازیل کا بۆ بردنەوەی نازناو. وەکو ئەنجام چوار یاری دۆستانەی بەڕێوەبردووە، چونکە خۆتان ئەزانن دۆریڤاڵ جۆنیۆر پاش ئەوەی کە کارلۆ ئەنشلۆتی گرێبەستەکەی لەگەڵ ریاڵ مەدریددا نوێکردەوە، ئیتیحادی بەڕازیلی بە تەواوی بێهیوا بوو لە ئەنشلۆتی، ئەنجام راهێنەران دیاری کرد. چوار یاری دۆستانەی بەڕێوەبردەوە، دوو یاری داڕشتەکەی 4-3-3 بوو، دوو یاری دیکەش داڕشتەکەی 4-2-3-1 بوو کە ئەمە هەردووکیان دوو داڕشتەی باون کە زۆربەی زۆری راهێنەرەکان یاری پێ ئەکەن. لە گرنگترین ئەنجامەکان بردنەوە لە ئینگڵتەرا و مەکسیک و یەکسانبوون بەرامبەر بە ئیسپانیا و ئەمریکا. بە ناوی هەڵبژاردەکان و بەدەر لە ئەنجامەکە گەر ئەم ئەنجامەی ئەمریکای لێ دەرکەین کە یەکسان بووە، توانین بڵێین ئەنجامەکانی دیکە بۆ بەڕازیل ئەنجامی باش بوون. کاک محمد یاری دۆستانە نابێتە پێوەر بۆی کە تۆ ئەیتر ئەم ڕاهێنەرە بڵێی تەواو ئەیتر ئەوەی کە کردوێتی شتێکی گەورەی کردوە من پێم وایە شێوازی یاری کردنەکانی بەڕازیل ئەگەر ببینی لەم چوار یاریەیە ئەبینی بەڕازیل یاریزانەکان بە توانای خۆی ئەوەیان کردوە لەگەڵ ڕێزمە ئەم ڕاهێنەرە نەیتوانیوە پلانێک یا شێوازێک داڕێژێ بۆ هەڵبژاردەکە کە وا بکا بڵێین ئەم ڕاهێنەرە ڕاهێنەرێکی گەورەیە، بەڵام من لەگەڵیشا دووپاتی ئەوە ئەکەمەوە کە ئەم ڕاهێنەرە زۆر باشترە بۆ هەڵبژاردەی بەڕازیل تا ڕاهێنەرێک لە دەرەوەی وڵاتەکە بێنی، لەبەرئەوەی ئەم یاریزانەکانە ناسێ، بە کەشی وڵاتی بەڕازیل ڕاهاتووە، ڕاهێنەری کۆمەڵە یانەی گەورە بۆ ئەوەی کە جەنابت بیشانی ئێمە و بینەرانت دا، ئەو یانانە هەمووی یانەی گەورەی وڵاتی بەڕازیلن، هەمووی ئەو یانانەن کە ئەم هەموو ئەستێرە گەورانە لەم یانانەوە دەرچوون، بۆیە من پێم وایە ئەم کوبا ئەمەریکایە باشترین بەڵگەیە بۆ سەلماندنی ئەم ڕاهێنەرە لەگەڵ هەڵبژاردەکەی، لەبەرئەوەی وەکو وتم هەڵبژاردەی بەڕازیل نەخۆش کەوتووە بەڵام نەمردووە لەبەرەی کۆمەڵێ ئەستێرەی گەورەی تیایە جەنابت فەرمووت ئەو ئەستێرانە بەشێکیان لە ئەوروپا ئاگرەکەنەوە تا یانەکانیان خاوەنی نازناوی گەورەن بۆیە من پێم وایە هەڵبژاردەی بەڕازیل یاریزانی چاکی هەیە و ئێستەش پێکهاتەیەکی هەیە کە ئەتوانێ ڕکابەری هەر هەڵبژاردەیەکی بەهێز بکا و لەسەر هەر پاڵەوانێتیەک ئەتوانێ ڕکابەری بکا بەڵام من ئێستا ئەڵێم ئەم کوپا ئەمەریکایە باشترین بەڵگەیە بۆ ئەوی کە ئەم ڕاهێنەرە ئەوەمان بۆ بسەلمێنێ کە ئەتوانێ قیادەی سامپا بکا. سەرنجێک، ماوەی ڕابردوو لێدوانێک لە ڕۆناڵدینۆ بڵاو بووانێ کە گلەیی لەوە هەبوو یاریزانەکانی بەڕازیل بەو دڵسۆزییە یاری ناکەن کە پێشتر یاریزانی بەڕازیلی درێسی ئەم هەڵبژاردەیەی پۆشیوە و دواتر ئەوە بوو وتیان قسەکەی غەڵەت لێیگرایە تۆم شتە بەڵام ئەمە ڕاستی بۆی ڕۆناڵدینۆ یانی من ئێستا من خۆم هەر کە بیری خۆم یەنمەوانێ کە یاری بەڕازیلی ڕابردوو دەبینم. تەکەل بەڕازیلی ئێستەیە زۆر جیاوازە، ئەستێرە گەورەکانی پێشوو بینم لەگەڵ ئەستێرەکانی ئێستایا زۆر جیاوازە، ئایا ئەمە واقعیەتی هەموو هەڵبژاردەیەک بەم جۆرەی لێهاتووە یا بەس بەڕازیل ئەم مۆرکەی تیا کاڵ بۆتەوە؟ قسەکەی منە لەسەر ئەوەی کە خاوەن ڕاهێنەرەکانیان خاوەن شەخسیەتی گەورە نین. یانی ئەم پەیوەندی بە ڕاهێنەرەوەیە؟ بەڵێ. کاتێک سکۆلا هین کارلۆس ئەلبێرتۆ لەگەڵ ئەوەی کە مرد. زاگالۆ. زاگالۆ. بەڵێ. سەرکردایەتی هەڵبژاردەی بەرازیلیان ئەکرد، خۆ هەموویان ئەستێرە بوون. هەشتاکان هەموویان ئەستێرە بوون. بەڵێ. حەفتاکان هەموویان ئەستێرە بوون. شەستەکان هەمووی ئەستێرە بوون. ئەمە ئەمە شەخسیەتی ڕاهێنەرە وای کردووە کە یاریزان لە ڕاهێنەرەکە بترسێ نەتوانێ سەرپێچی لە بڕیارەکان کا یان نەتوانێ. گەورەتریش بوون یاریزانەکان زۆر گەورە بوون. زۆر گەورە بوون لە چاوەمانەی ئێستایا. من پێم وایە شەخسیەتی ڕاهێنەری ئێستەی بەڕازیل ئەوانەی کە لەم ماوەی پێشووە لە دوای 2014 وە بڵێین کە بەڕازیل تووشی ئەو شکستە گەورەیە بووە لە مۆندیال و دواتریش وەرە بۆ دوا ئێستا شەخسیەتی ئەو ڕاهێنەرانە نەیانتوانیوە سەیتەرە بەسەر یاریزانەکانا بکەن کە یاریزان یاری خۆی بکا ئەگینا ئێستەش بە نموونە وەرە پێ بۆ وەرەگرم ئەمانەی کە ئێستا یاریەکەن هیچیان کەمتر نییە لە سوقرات کاکە هیچیان کەمتر نییە لە فاڵکاو هیچیان کەمتر نییە لە زیکۆ هیچیان کەمتر نییە لە ڕۆماریۆ ڕۆناڵدۆ ڕۆناڵدینۆ و کاکا و کێ و کێ هەمووی ئەم یاریزانانە ئێستاش یاریزانی گەورەن ئەگەر یاری بکەن باشترین یاری و ئاستی خۆیان پێ ئەی بۆ لەگەڵ یانەکانیانە هەمووی ئاگرەکەنەوە دەگ لەسەر دەگ دەگ لەسەر دەگ لە یاریەکانە 90 خولەک ئەڵێی دارکون کەرەن ناوەستن بۆ لە هەڵبژاردەی بەڕازیلاوان لەبەرئەوە ئەمە شەخسیەتی ڕاهێنەر وا ئەکات کە ئەم ڕا ئەم یاریزانە لە یانەکەیا بتوانێ ئەو ئاستە پێشکەش کا لەژێر دەستی ئەنشیلۆتی و کۆمەڵێ لە ڕاهێنەرەکانی ترا بەڵام تۆ نەتوانی قیادەی ئەم تی ئەم یاریزانانە بکەی نەتوانی کۆنتڕۆڵی ژووری خۆگۆڕینی بەڕازیل کەی تاوەکو ئەوی تۆ چیت ئەوێ یاریزانەکە پێشکەشت بکا کەواتە ئەبێ یەکەم هەنگاوی ئەم ڕاهێنەرە ئەم جۆنیۆرە ئەوەیە کە سەیتەرە بکا بەسەر ئەستێرەکانی بەڕازیلا بەڕاستی چونکە تۆ ئەگەر سەیتەرە بەسەر ئەم ئەنجا ئەم ئەستێرانەیان نەکەی ئەم یارستێرانە یاریت بۆ ناکەن ئەچنەوە دیسانەوە هەر بیریان لەلای پارەیە خەریکی پارە بن واز لە ناوی بەڕازیل هێن واز لە درێس و ئەو لۆگۆی ئەو وڵاتە هێنن کە لە 950 وە خۆشی خستۆتە ناو بواری تۆپی پێوە و هەڵبژاردەیەکی گەورەیە و خاوەن پێنج مۆندیالە و خاوەن ئەم هەموو کوپا ئەمریکایە و خاوەن ئەم هەموو ئەستێرەیە، کەواتە یەکەم ئیشی ئەم ڕاهێنەرە کۆنتڕۆڵکردنی ژووری جلگۆڕینە و دواجار دانانی پلان و جێگە دەستی ئەم ڕاهێنەرە بە پێکهاتەکەوە دیار بێت تاوەکو ئیقناعی ئێمە بکاتەوە کە هەڵبژاردەی بەڕازیل چۆتەوە سەر دۆخەکەی جارانی خۆی. ئەگەر پرسیارێکی گشتگیر بکەم، ئێستەی تۆپی پێ بە بڕوای تۆ قەیرانی ڕاهێنەرە یاخود قەیرانی یاریزان هەیە؟ نە قەیرانی ڕاهێنەرە نە قەیرانی یاریزانە، قەیرانی شەخسیەتە کاک محەمەد، بە تایبەتی بۆ ڕاهێنەرەکان. ناگلیزمان ڕاهێنەرێکی مناڵ نییە؟ نۆیەر 37 ساڵە 35 ساڵە، خۆ نۆیەر دوو ساڵ لەم گەورەترە، بۆ توانیویەتی سەیتەرە بکا بەسەر ژووری جلگۆڕینی ئەڵمانیایە؟ ئەمە شەخسیەتی ڕا ئێمە قەیرانمان لەمەیا هەیە، لەم شەخسیەتەیا هەیە، لەم کەسایەتیانە هەیە. ئەگینا ئێستەش لە مێژوو لە لەم سەردەمەیا ڕاهێنەری زۆر زۆر چاک هەیە، ڕاهێنەری زۆر ئاست بەرز هەیە، ڕاهێنەر هەیە زۆر تەکتیکی و زۆر لێهاتوو، یاریزانی زۆر باشیشمان هەیە، کەواتە ئێمە قەیرانی هیچیانمان نییە، بەس قەیرانی شەخسیەتمان هەیە، کەسایەتیمان هەیە کە بتوانێ ئەم ڕاهێنەرە قیادەی ئەم کۆمەڵە ئەستێرەیە بکا. جاران کاکە زاگالۆ لەسەر خەتی گۆڵ ئەوەست لەسەر خەتی یاریگا ئەوەستا چ قورەت بوو یاریزانێ بتوانێ شتێکی نابەجێ بکا لە نێو یاریگایە. کارلۆس ئەلبەرتۆ پەرێرا ئەوەستا چ قورەت بوو یاریزان بتوانێ کەلیمەیەک کەلیمەیەک هەڵبێنێتەوە. چ جاوی کە تۆ ئێستا درێس فڕێیە ئاواکا بەرامبەر بە ڕاهێنەرەکەی شتی زۆر ناشرینەکا ئەمە ئێمە قەیرانی شەخسیەتمان هەیە بەتایبەتی لە لای ڕاهێنەرەکە. بەڵێ سوپاس بۆ یادگار محەمەد ڕۆژنامەنووسی وەرشی کە ئەمڕۆ لەگەڵمان ئامادە بووی. ئایزان ئەمشەو دوو یاری تایبەت هەیە پێش کاژمێر دوانزەی شەو واتە ئیتالیا کرواتیا و هەروەها ئەلبانیا و ئیسپانیا و بەڕازیلیش ئەمڕۆ یەکەم تاقیکردنەوەی خۆی لە پاڵەوانێتی کۆپا ئەمریکا ئەنجامدەدا و چاوەکان چاوەڕێی ئەوەن کە بزانن دۆریڤاڵ جۆنیۆر چی بە بەڕازیلی نوێ دەکات. سوپاس بۆ هاوکارانم، بەرنامەی ئەمڕۆی یۆرۆ ئەمریکام پێشکەش کردن، خواتان لەگەڵ.